This is critical for the Kurdistan region to. دەمەوێت دەوە ڕابگەیەنم کەم پرۆسەیە هەنگاوێکی گرنگە بۆ هەرێمی کوردستان و ئێمە بەتەواوەتی پشتگیری دەکەین. بەڵام لەگەڵەوەش دەبێت بڵێم کە ئەو پرۆسەیە کاتێکی زۆر دەخایەنێت، چونکە بەرنامەکە بەرنامەیەکی تۆکمەیە. ئێمە پێمان وایە کە گرنگە هێزی پێشمەرگە كگرتوو بێت، و ئەم بەرنامەیەش وادەکات کە پێشمەرگە ببێتە هێزێکی بەتواناتر.